گۆرانی ڕۆح نیوە شەوە دەبمە ئاشنای ڕووبارێکی سەرهەڵگرتوو، دەبمە ئاسۆی کاروانێکی بەڕەهێڵە و ڕێون کردوو، دەبمە هەورێکی کۆچەری و خاچێکی لە خوێنداون بوو. نیوە شەوە و لە بوڵێڵی وەرزەکاندا ڕۆحم تەم و پروشەیە ڕووی بنارەکان دەتەنێت. ڕۆحم بایەکی تووڕەیە بەر تاوێرەکان دەکەوێت، ڕووبارەکان ڕادەژەنێت. نیوە شەوە ڕۆحی شەیدام ئەسپێکی باڵ ئاگرینە و هەڵم دەگرێت، لە جیهانێکی نامۆدا لەنگەر دەگرێت. بەم نیوە شەوە ئەی ڕۆحی لاسار، ڕۆحی سەرە ڕۆ لە مەدار دەرچووم، چیم بەسەر دێنیت؟ لە تاریکایی کام دی لە وەرزات دام دەگیرسێنیت؟ بەم نیوە شەوە بەرەو کوێم دەبەیت، بە چیم دەچوێنیت؟ تەمێکی چڕهات دای پۆشیم و چوو، لە بیابانی ڕۆحمدا ون بوو. ئەی ئەو یەقینەی ماسکی وڵات و دوندت پۆشیوە، بە خۆتم بگرە تا لە هەژان و هەستانی ڕۆحدا فەرامۆشت کەم، بۆ ساتێکیش بێت سرم لە شەختە و ژی لەمۆ بگرە. تۆی هەڵۆی شەیدای دوندە عاسیەکان، هەڵۆی بەرزەفڕ، سەدان شەو لە پاڵ زوقمی کوێستاندا، لە پاڵ گەوڕدا وێنەی گورگێکی زامدار و برسی ڕۆژت کردەوە. بە شەو نەخۆنی و خەون و گۆرانی ڕۆحی تەزیوت گەرم کردەوە. باوەشی تینوت بۆ وەرزی خۆڵ و داهاتووی لێڵ و لوتکە گرتەوە، کەچی لوتکەی خەون دوندی عاشق کوش لە نێو شەختەدا سڕ و تەزیوە، دەڵێی خەنجەرە و لە ڕۆح چەقیوە. ئەی دوندی خەونە کاڵەکان، دوندی سێبەرە سەوزەکان، تا کەی هەڵوەدامان دەکەیت؟ چەند جار ئاوارەمان دەکەیت؟ بەم نیوە شەوە ڕۆحی وروژاو بەرەو کوێم دەبەیت؟ لە کام تەلاندا بەجێم دەهێڵیت؟ ڕۆ و کام سەراب هەتەرم دەکەیت؟ لە داگەڕاندا بە کام کێلەبەرد دەگیرسێیتەوە؟ لە پاڵ کام نسێ و خۆزگە و دەوەندا دەحەسێیتەوە؟ تەمێکی چڕهات دای پۆشیم و چوو، لە بیابانی ڕۆحمدا ون بوو. لە ڕووی هەرەسی ئەم وەرزانەدا سەری ناو پۆلووت، سەری بەر تەرزەت بخە سەر سنگم، لە دارستانی زوقما هەڵم کەو، ببە بە هاوڕێ و شایەتی مەرگم. نیوە شەوە و هێشتا ڕۆحم هەڵۆیەکی کوێستانیە، نوقمی عەشق و سەرەڕۆیی و گۆرانیە. ڕۆحی سەد جار هەڵواسراوم، هێشتا هەر کوردستانیە. شەیدای ئاشتی و دوندی دوور و برایەتی و یەکسانیە. ڕۆحی لە مەدار یاخی بووم، لە کەلاوەی وەرزەکاندا گوڵووکی ئاوەدانیە.